وەختتان وەخێر ئاخێزیان لەم سەروبەندە ئاخێزە کوردانە. لەم سەروبەندە ئاخێزە کوردانە من گەرەکمە ئێوە واردە مەسیرێک بکەم کە لە توولە تەمامیە دەورانگەلێکە کە لە عەسرە معاسر و دەورانە مۆدێرنیتە اتفاق کەفت لە کەمتر جێگەیەکی دنیا توانریا وها نیگاهێکی پێ بکرێت. ئەم مەسیرەوە ئێمە پێیا ئەڕۆین و پێمان وایە مەسیرێکی تکراریە، مەسیرێکی تکراری لە گەورەبوون و لەوە دەرکەوتن نییە، مەسیرێکی تکراری لەو ڕاستاسە کە حکامان گەرەکیانە خەڵکی بەکاربێرن دەرنەتیجە ئێمەمانان ئیماژگەلێک کە هەسمان ئێمەیە مردم ئیماژگەرە غەڵەتێکە. بۆیە دائیمەن کڵاو وەسەرچووەکانین و دائیمەن لە پەسە مشتێک وەحما گیریاگین. ئەم ڕێگە ناشناختە هەرە و ڕێگەسەوە ئاشوو تێت و ئینسانە قارەمان دەبێت کەوشەکانی بۆ هەڵکێشێت و بڕواتە ناوە دڵە ئاشووە. چون ئەم مەسیرە لەلایەنە ئەکسەریەتە ئێمەیە مردم و بیری لێ نەکریاگەسۆ دەرنەتیجە ئاسۆیە کە تەسەوریەکەین ئاسۆیەکە کە لە پێشترۆ بۆ ئێمەیان داڕژاندگە. با من چوارچێوەکان مشەخەسکەم و بێمە سەرە مەسائلێک کە ئێشێ لەم سەروبەندە ئینسانگەلێک کە لە ناوە خیابانە لە حزەیەک دەرئەکەفن بزانن ئاخێزە کوردان چۆنە. ئەمانەی کە بۆ ئێوە بەحسی ئەەکەم گوزارگەلە تاریخیەکن و خوێندنەوەیەکن تا تۆ بتوانی لە هیچا دەسەڵاتە گشتی دروست بکەی. و بۆ ئەمە تۆ ئێشەی خوێندنەوەیەکی دروستت سەبارەتە بە قەزایا بوێت. ئەو قیامەی کە ئێمە ئەیبینە ڕێوە و ئەو قیامەی کە ئێمە تەمام قەد لە بەرامبەرە کارمەندانە نظامە سوڵتە وێسیاگین بەناوە دەوڵەتی یەهودە کۆرپۆرەیتیە ئێرانی بەم شێوە سوورەتبەندی ئەکرێ و دەستەبەندی ئەکرێ. با بێمە سەرە دەورانە مۆدێرنیتە لە ئەندێشە و تەفەککورە. با بێمە سەرە مهمترین ئەندێشەیە کە بە نەغدە سەرمایەداری دەست پێ ئەکات و تەحەولە دەورانە مۆدێرن دەست پێکە. ئەم کەلەمە کە کەوتکەسە سەرزارە ئەکسەرە مردم بەناوە ڕادیکالیزم و بەکاری ئەوەن و تەوەجوهی پێناکەن یعنی چی؟ لە باشترین نەو ئەخۆیان لەلایەنە مارکس تەبین ئەکرێت، بەڵام چون بە سوورەتە گوزارەیەک بەحسەکرێت لە مەفهوم و لە مەنزورە مارکس بەباشی بەرداشت ناکرێت. هەند کەسانێ لەم سەرزەمینە ساڵهای ساڵ خۆیان بە مارکسیست زانی لە ئەدەبیاتە ئەوەڵیەی مارکسیست لە قەستە مارکس تێنەگەین و دەرنەتیجە تەبدیل بوون بە بازوانە بێ هەمە چیز ساز و هیچ و پوچ سازە نظام سوڵتە. مارکس لە نەقدە فەلسەفەی هەگەلا ئێژێت گەرچێ نەقد جێگەی ئینتقادە بە ئەسڵحە پڕ ناکاتەوە، ئەمما نەزەریە ئەتوانێت تەبدیلە بە هێزە مادی بوێت، ئەو کاتەی گشتگیر بوێت. وەختێ گشتگیر ئەبێ کە بە دڵ خەڵک و بە دڵە مێگە لە خەڵک بنیشێت. وەختێ بە دڵە مێگە لە خەڵک ئەنیشێت کە بنەچەقی و ڕیشەیی بێت و ڕیشەی بوون هیچ نییە بێجگە لە ئینسان. هیچ نییە بێجگە لە ئینسان یعنی چی؟ ئەم ئینسانە جەدیدە لە ڕوانگەی ئەوانە کامە ئینسانە؟ ئەمە ئینسانە ئوروپاییە. ئەمە ئەو ئینسانە ئوروپایە سەوا لە ئاخێزنامەی کوردانە ئێمە ئێژینی لە ژێرە ناوە ئومەتە مەسیح لە 100,000 ساڵە گوزەشتە تا بە ئێمڕۆ لەدایک بووگە. مەوجودێکی منقات کە پێی وایە تەقدیرە ئەزەل لەلایەنە خوداوەند و مشەخەس کریاگە و ئەو جێگە و پێگەی هەروە لە ئەوێ و لەگەڵ تەقدیرە نایێتە شەڕ. تا ئەوەی کە لەم عەسرە یانێ لە عەسرە مۆدێرنیتە اتفاقێکە کەفێ ئینسان نەوەکو مەوجودێکی کۆیلە، ئینسان نەوەکو بەندە، بەڵکو ئینسان وەکو زاتێکی خەرەتگەرا و ئەتوانێ ئەقڵە خۆی لە تەقەیود دەربێرێت و بتوانێ مستەقلانە لەسەر قاچە خۆی بێسێت. ئەمە چه اتفاقێک دروستەکە؟ ئەمە فەرزێک دروست ئەکا کە نەقد لە دایک ئەخا. تۆ ئەوەڵ دەفعە ئێشێ بیت ئازادی مەفهومی زەبکەی تا لە دوای ئەو بە پێوانەیە ئەو نەقد بێتە دەرەوە.
قرانا بۆ سەر ئینسان یعنی چی؟ یعنی ئەمەی کە ڕەوایەت گەلە قەدیمیە، دەوڵەت گەلە قەدیمی خەریکن ئێژن ئینسان وا لە ناوە تەقدیرێکا کە حاڵی خاسە و جەهەنەمە خاستر ناوێت. لە جێگەیەکە ئینسان فکرەکە کە حاڵی خاس نییە. تۆ بەم فەرزە دەست پێیەکەی ئینسان تەنیا بوونەوەرێکە کە ئەتوانێ لە وەزعیەتی قێزەونی ئێستایی تێبپەڕێت و وەزعیەتی ممکنی باش بخڵقێنێت، یعنی لەم بەنە ڕزگاری بوێت. و ئەمە فقط لە دەسە ئینسان تێت و تەنها بوونەوەر ئینسانە، ئەمە پێش فەرزە کەس. وەختێ مارکس ئێژێ ئەگەڕێنەوە سەر بنە چەق یعنی ئینسان، یعنی ئەم ئینسانەی کە ئیمڕۆ ئێوە گەرەکتانە بێژن ئەم ئینسانە ناتەوانە، ئەم ئینسانە ناتوانێت لە ئینقیاد بێتە دەرەوە. کە من ئەوسا وەختی قسەم ئەکرد بە شێوەی ئەدەبیاتە عامیانە ئەموت ئەمانەی کە تێن ئێژن دەسەبێ دەسەڵاتمان و چی بکەین و خوا هەڵی ناگرێت و دەی چی بکەین و دەسە زاڵم ناشکێت و باڵێک کە حاکمیەت بیوەڕێت خوێلی نێنایەت و ئەمانە دقیقاً لە ڕاستای خەسەندنە ئینسان و مەفهومە ئینسانان، یعنی ئەو مەوجودەی کە بە تەنهایی کەپەسیتی و توانایی هەست کە لە وەزعیەتە ئینقیاد دەرچێت، ئینقیاد بڕۆخێنێ و تەجروبەی ئازادی بکە. ئەو ئینسانەی کە مارکس بەحسیەکات ئەو ئینسانەسە کە ئێشێت وەختی لە ناوە ئینقیادا قەراری گرتگە لێی بدەی تا متوجهی بکەی ئەو تەنیا مەوجودێکە کە ئەتوانێت لە وەزعیەتە دەربێت. لە جەهانە ئیمڕۆژێکا کە ئێمە قەرارمان گرتگە دەورانە نەخدە ڕادیکاڵ نەماگە. کێنە هێشکە نظامە سوڵتە دوو ڕەوایەتی هەست. یەکێک ڕەوایەتە بەرادەرانە نێئۆلیبەراڵیە ئەمریکاییە کە ئێژن ئەسڵ ئازادی محقق بووگە، ئازادی مەوجودە، ئازادی وا لە ناوە بازاڕە، سیڤیل سۆسایتیە، و هەر کەسێک گەلە کەسی تەجروبەی ئازادی بکە مەکانێ لە ناوە جامعەیە شارەکەیە مەوجودە بە ناوە بازار و ئەچێت تەجروبەی ئازادیەکە. لذا ئازادی پەدیدەیەکی ونبوو نییە. ئێمە محققمان کردگە و هات کەسە دەر و باسیشی مەکەن، ئیتر لەگران نەخدێک مەوجود نییە. بەرادەرانە پۆست مۆدرن تێن ئێژن نەخێر. انقیاد و وەزعیەتە ئینقیاد وەزعیەتێکی تەبیعیە و ئینسان قەت ناتوانێت لە ئینقیاد و لە منقاد بوون دەرچێت، لە تەقەیەد دەرچێت، لە عەبد بوون دەرچێت، لە تەسلیمە چارە و تەقدیر بوون دەرچێت. دەرنەتیجە ئەم ئینسانەیەک ڕێگە بۆ ئەمێنێتەوە، ڕێگەکە ئەمەسە دانیشێت، تەقەیەدەکان و تەعەبودە جۆرا و جۆرەکان بدۆزێتەوە و لە نێوانیانە گەمە بکات. بەم گەمەکردنە ئەخریسکێت و لزەتی لێ ئەوات. ئەزا ئەتفاقێکە کە فێ چییە؟ ئەساسە ئینقیاد لەبین ناچێت، فقط ئێمە ئەخریسکێن و گەمە ئەکەین تا فرسەتە ژیانمان تەواو ئەوێت. ئەمە چیەکات؟ ئەمە نەغدە سیاسی ناداتە دەرۆ دەرنەتیجە ساختارە ئینقیاد کە هەمان دەوڵەت ئیلاهی بێت لەبین ناچێت. چەندین متەفەکر کە کەسانێکن کە بە شوێنە دەرخستنە قودرەتە واقعیە ئەچن لە دنیای ئەمڕۆ تەرد کریاگن لە ژێرە ناوە ئەمانەی کە ئەمانە قەیرە ئەخلاقین و ئینسانگە لە خراوێکن و درۆ ئەکەن و فرە ڕوویەکی قێزەون لە حاکمیت دەرەخن لە کاتێکا کە ئەوان بوون لە واقعا ساختارە دەوڵەتە واقعیان دەرخست. یەکێکیان ئاغای ماکیاڤێلیە، یەکێکیان ئاغایە کارل شمیتە ئاڵمانیە، یەکێکیان ئاغایە ئالتۆسەرە. ئیستامانە ئێژن چی؟ تا بێنە سەر ئەمەی کە بزانین ئەمانە ئێژن چی. ئالتۆسەر معتەقد بوو کە ماکیاڤێل نەک نەزەریە پەردازە سیاسی نییە، نەک ئیدە پەردازە سیاسی نییە، بەڵکو ماکیاڤێل ڕەهبەرێکی ئینقلابیە کە مانیفێستێکی نووساگە ئینقلابی. ئێستا مانیفێستە چییە؟ مانیفێستە ئەمەسە. ئاغایە ماکیاڤێل لە زەمانێکا کە لەدایک ئەوێ ئیتالیایەکی بەدەسە دەرە بەگ کاولکریاگی نامتحدی داغان مەوجودە کە لە ژێرە تەهدیدە جۆرا و جۆرە دەرەکی و ناوەکیە. ئاغای ماکیاڤێل تێ مانیفێستێکە نووسێت ڕوو بە مردم، ئەمما نەبۆ مردم. یعنی چی نەبۆ مردم؟ یعنی ئەمەی کە سوال ناکە لە مردم بێژێت خەڵکە ئیتالیا یەک بگرن تا ئیتالیا یەک بگرێت، وا نایژێت. بەڵکو لە ناوە ئەم مانیفێستە
ڕوو ئەکا لە دانەی ئیتالیایی کە دارای مشخصات ڕەهبەریە وناوە ئەو ئەنێ پرەنس ئەمیر و ئێژێم ئینسانە ئێشێ ڤیرچووێت ئەم ئینسانەشە چکارەوێت سەیاس وێ ئاقڵ وێ شمشێرزەن وێت ژەنەڕاڵ وێت استراتیژیست وێت تا بتوانێت فەرماندەهی بکە ئەم ئینسانە ئەتوانێت لەم مەردەمە تەولیدی نیرو بکە ئەم ئینسانە ئەتوانێت لە مقابلە تەهدیدگە لە داخڵی و تەهدیدگە لە خارجیە بوێسێ ئەوە کە نیرویە مەردەم متعەینەکە بۆیە ئیتالیا احتیاجی بە ڕەهبەر هەست و ئەو تعلیمەدا ئەو ئینسانەی کە توانایی ڕەهبەری واتیا چۆن ڕەهبەریەت بکات چۆن قدرەت دروستکە چۆن بیهێڵێتەوە تا اتحاد ئیتالیا محقق بوێت ئەمە دروستترین نکتەیەکەوە جەهان ئەمڕۆ نەیگەرەکە جەهان ئەمڕۆ بەر ئەساسە ئەندێشەیە سیاسی کۆنتڕۆڵەکرێ جەهان ئەمڕۆ بەر ئەساسە ئیدەیە سیاسی کۆنتڕۆڵەکرێ و ئەم ئیدەیە سیاسیە تبین ئەوێت لە نەزمگە لە ئینزەمامی مؤسساتیە بەعد لە دنیای ئەمڕۆ بە تۆ ئێژن بدونە ئیدەیە سیاسی تۆ ئەتوانیت تەغییر ئیجادکەی ئیمکانی نییە بدون ڕەهبەریەتە سیاسی ئەتوانی بنیان بگۆڕی ئیمکانی نییە مشتێ نەزەریە پەردازە کڵاوبەرداریان هاوردگە تحت ناوە نەزەریە پەردازهای سۆشیال میدیایی و جنبشکە لە سۆشیال میدیایی لە پەیوەندیگە لە سۆشیال میدیاییە کە تەغییر ئیجادەکەن نمونونەکەیشی ئەکەنە بەهارە عەرەبی درۆ ئەکەن هیچ کەسێ لە بەهارە عەرەبیە متعەین نەبوو بوو کارە ئەمانە ئەمەسە بۆ جێبەجێکردنە قدرەت هێز و زۆر و بۆر بێرنە ناوە خیابان بدوودەندانە هیچ ڕەوایەتێک بیهەنێرن و ماڵ کابرا نازانێ بۆ هات کەس خیابان کابران نازانێ ڕۆژە بەعدیە خیابان ئەوێ تۆ چی بۆ خاتری ئێمە ئەڕۆین ئەم داستانە بەڕەسی ئەەکەین تا بزانین چه اتفاقێکە کەفێ کێس خەریکە ئەدا لە ئیدەیە سیاسی تۆ سۆحا وەختی ئیدعات کرد ئەو ئینقیادە کە لەبەر پێتا بوو کە حکوومەتە جمهوری ئیسلامی بوو ئیستەگەرەکتە دەی عبور بکەی بە دوو شێوە عبورەکەی یا انقلابێکی تودەیی کە تەمامە مؤسساتە دەوڵەتە ئێرانی لەبین ئەوە ئەرتەشی لەبین ئەوە سپای لەبین ئەوە تەواوە منۆپۆلیەکانی لەبین ئەوە حەجی لێ نایڵێتەوە وەکو ئەو کارەی وا بولشویکەکان کردیان بەر عەلەیهە خاندانە ڕۆمانۆف قەرەچۆیان کردن بنیان بڕین ئەوەی کە عامل حکوومەتە تزار بوو لەبینیان برد ئەرتەشیان لەبین برد خاندانە ڕۆمانۆفیان لەبین برد تا رووسیە نەگەڕێتەوە دواوە تا بتوانن لێودا ئەختدارە خۆیان بەنە سەری ئەمە شێوەیەکی تری ئەوەسەوا لە 57 اتفاق کەوت پارادایم شیفت یعنی تەمامە مؤسساتە دەوڵەتە ئێرانی تێری تۆ ساڵم دەست نەخواردەگ لەسەر جێگەی خۆی بە کارمەندەکانی لە پڕێکە ئەمە سڕی ئەەکەی فریزی ئەەکەی لێو دوا ئێژی ئیستە بین بڕۆین گوزار بکەین گوزارە مەوەقەتە بە دموکراسی کێ ئەڕوادەم گوزارە ئەکات خۆکڕەکانە ناوە سنەوە دوێ کە جەدوەلەکانیان ئەکەند ناڕۆن ئەلا ڕەخمە ئەوەی کە زۆریان بوو ئەلا ڕەخمە ئەوەی کە قدرەتیان بوو ئەلا ڕەخمە ئەوەی کە کەس نەیانی ئەناسی بەڵام سۆحا کە ئەگاتە ئەو وەختە ئەم ئاغایانە کەس نایەناسیت کەس وەبیریان نایریتوو چه اتفاقێکە کەفەیە کێگە لە ڕۆن قسەکەن ئەمانەی وا لە تێی ساڵانە ڕابردوو بە عنوانە متەخەسسین دانشمەندانە علومە ئینسانی بە عنوانە سلیبریتیگەر چهرەگە لە ئۆپۆزیسیۆنی ڕوو ئەکرێن کەسێ لە خۆی سوعالی نەکرد لە 22 بەهمەنە 57 کە خەڵک چووە ماڵ کێ دەوڵەتی موقەتی دانیا تەرکیب دەوڵەتی موقەت بووە بوو لە 22 بەهمەنە 57 کە خومەینیان کردبووە ڕەحبەرە ئینقلاب و خومەینی بەرەی مەردمی بوو مەلای بەدەسۆ بوو خەڵکە پێپەتی بەدەسۆ بوو ئەمسالە کەڕووبی هەناردەناوە نازیە ئابادەکان تا بە تەقسیمکردنە ئیمکاناتە ناوە شارە تاران ئەدەیە بێ هەمە چیز متعەین بکات و بێریتیانە ژێرە چەترە خومەینی و ئەمە فرسەتێکە خومەینی بۆ ئەو تەرکیبە دەوڵەتە موقەتە دروستەکە کێ بوو دەوڵەتە موقەت ئاغایە بازرگانە نهزەتە ئازادی کراواتیەکی ئەحمەق ئەبوو موساوێکی ئەشعەری کێ بوو ئاغایە ئیبراهیمە یەزدی کێ بوو سەحابی مهندس سەحابی کێ بوو ئاغایە کەریمە سەنجابیە جبهەیە ملی ئەمانە کێ بوون
ئەمانە ملی مەسحەبی بوون. خمینی ڕواڵەتە ئایەت اللهی دەرنەخست لە کناریا جەریانگەلە چەپە قەراعەت منحرفیشی دانەنیە. لەذا چاوە تۆ نەمەشایە یەهۆ تەغیراتە گەورەی بوێنایە، نەبوایە ئەبا و ئەمامەی بوێنایە کەوا لە مەسندە قودرەتە. مشتێ فاسدە مدعی کە قودرەتیان نەبوو و ئەحیانەن مهدی بازرگان لە خۆی نەیپرسی من سوحا خمینی بەردێ بخاتە بەرپێم چیەکەن؟ کامە نیروی مردمیم هەست لە بەرامبەریا بوێسم دنیا قەشەنگە و دموکراسی ئەکەین و خمینی حەزەکا بە دموکراسی. قەشەنگ 6 مانگ بازیانیدا گشتیانی تڕۆ کرد تحت ناوە ئینسانگەلە ئەحمەق و ئینسانگەلە مماشاتچی و ئینسانگەلە لیبراڵ و ئینقلاب بە ئینحراف بەرە تومارە گشتیانی کۆ کردو، مام ناوەندی گرت گشتیانی کۆ کردو. یەکتی هەڵدانی کردن قبل ڕفراندۆمە قانونە ئەساسی لە تاوسانە فڕەیانیدا تا بەرەبەرە خمینی تەسەڕف قودرەتی کرد و هێزە مادی دروست کرد. سپاه پاسداران نامەشروعی بە ئیمکاناتە دەوڵەتە موقت دروست کرد بە 180 ملیۆن. مشتێ پێپەتی برسی هاورد و کردنیە سپاهی. وەلێو دواتیانی هەڵدا دەوڵەتە ئێرانی بڕی خوارد تا سەربەندە مەرگە خمینی. تەمامە ئەم چهرەگەلە وا خستیان و دایان خست هاوریان مەقتەی ئستفادەیان لێ کردیا تیان هەڵدریا خریانە دەرەوە. بۆ چون هیچ کام لەمانە قودرەتە مردمیان نەبوو، چون هیچ کام لەمانە محتەوایان نەبوو، چون هیچ کام لەوانە ڕەوایەتیان نەبوو، چون تەمامە ئەمانە لە پەسە 22 بەهمەنە 57 و ئیجادە خەلای قودرەتە تەعەیونیان پەیا کردبوو قەبلەن حیچێ نەبوو بوون و ئیستە شخصیەتیان پەیا کرد. ولی چون بازی یەکەیان نەزانی بازی دریان سەمەرەکەی بوو بەمەی کە ئێوە خەریکن ئەیوێنن و چاوتان پێیەکەفێت. تەمامە و کەسانەی وا لە توولە ئەم ساڵیانە کەوتگنەسە ژێرە بمبارانە ئەوەی کە جەریانە سیاسی بدونە ڕەحبەریەت ئەکرێت و ئەم جنبشە سەری نییە و ئیدەی نییە بێجگەلەوەی کە خۆی ئەخەڵەتێنێت و خۆی ئەحمەقەکە بە هیچ مەسیرێکی تر ناڕوات. کاورا پێی وایە لە لەحزەیەکە لە ژێرە فشارە جەمعا لە ناوە خیابانە بەردێک ئەتەقێنێ فر ئەتفاقە قەشەنگێکی بۆ کەوتگە. کابرا تەمام افتخاری ئەوەسە کە من هاڕیاگم لە ژێرە بندەسە جمهوری ئیسلامی. جمهوری ئیسلامی ئەزانی خەریکە چیەکاوەتەوە؟ جمهوری ئیسلامی خەریکە کارێکەکە ڕێگەیە بدونە گەڕانەوە و قەیرە قابلە گەڕانەوە دروسەکە. لە خەساوتەرین جامعەی دنیا تو تەوهینە بە مردم بکەی، مردم لە جێگەی کاشی واکونش نیشان بە ڕۆژە ڕۆشن نوێژخۆنەکانە نوێژە جمعەیە زاهدان ئەداتە بەرە دەسڕێژ زیاتر لە 400 نەفەریان ئەتلێنێتۆ تا ئەم دەقیقە لە مناڵ و ژن و پیاک 100 نەفەریانی کوشتگە. لە هیچ کۆمەلگایەکی ئینسانی و حەیوانیە ئەمە لە کەس قبول ناکرێت. حتا تۆ ئەگەر بێوجدانترین و بێکرامەترین و نامتعەینترین مردم بی پێت بەرەخوا. دەوڵەتە ئێرانی لە وەسەتە خیابانە مناڵە 14 ساڵە بە شاتگان ئەکوژێت. وا کوڕەکرماشانیەکە داکەفتە بوو خەڵکەکە چووە ڕاسەری وتی یەخۆ مناڵە. بڕۆن بەشە ئەسیانە براکانە کەرامەزۆف بخوێنن وەختی ئیڤان بلیتە ئەم دنیا ئەداتۆ. وەختی مثال تێرێت لە جیهانێکی قێزەون کە تۆ چەنێ قینە بێ لە ئینسانە گەورە ناتوانێ لە مناڵ قینە بێت. وا سەربازە تورکەکان لە بورغارستان و مناڵە بورغاریەکان فرەدەنە ئاسمانگ ئەسلحەکە گرنە بەردەمیان پێ ئەکەنن تا پێ ئەکەنن لولەی تفەنگەکەکەنە ناو دەمیان و تەقە ئەکات. ئیڤان نمونە لە دوای نمونە تێرێتۆ لەم جەوامە بەشەریە و ئێژێ دنیای کواسە من بلیتەکەی ئەدەمۆ و نەمگەرەکە. ئەوانەی وانە ژێرە دەسە دەوڵەتە ئێرانیا شێ بزانن حق بەخشینە خوێنە هیچ کەسێکیان نییە. ئەو ڕەنجەوە ئەو مناڵە کێشای لە ناوە خیابانە نە باوکی نە دایکی حەقیان نییە سەبارەت بەوە قسە بکەن. ئەو مردمەوە فکرەکە ئاڕوات خوێنە ئەمانە ئەسێنێتەوە باشترە فکرەوە حاڵە خۆی بکە حەقی نییە بە خوێنە ئەوانە مامەڵە بکات. ئەو ڕەنجەوە ئەوانە کێشایان
سەمەرەیە فاسدی ڕۆح ئێمە بوو وە کەسێک بۆ خاتری ئەوەی کە دایکە کەسێکە و باوکە کەسێکە و کەسە کەسێکە کە کوژیاگە هیچ حەقێکی نییە و هیچ حەقێکی نییە بەجێ ئەو بوەخشێت یا ئازاد کات یا انتقام سێنێت کەس جبرانە ئەو ڕەنجە و ئەو زندگیە نەکریاگە ئەو مناڵە ناکاتەوە دەوڵەتە عەلیە خامنەئی ڕێگەی بێبازگەشتی گرکەسە بەرۆ ریسکە گەورە ئەکا و ئێمە ئەو ئشتباهاتانمانە پێ تەحمیل کرد وەختی ئێژی نەقدە ڕادیکاڵ یعنی زەمانگەلێک کە ئەحزاب منتەسەبە بە کورد ئەیانوت ئێمە چارە دەوڵەتە ئێرانی ناکەین سەرنەوەشتە مەحتومە ئێمەس مؤسساتی بەدەستمان ناچێتە دەرەوە قیام ناتوانین کەین قیام ئەوە بوو کە تۆ بێژی ئینسان ئەتوانێ وەزعیەتە خۆی بگۆڕێت و تۆ ئەدوت ناتوانێ تۆ لەگەڵ دیسکۆرسە ئینقیادا بووی تۆ ئەدوت کناراوێکمان پێ ئازاد ناکری تۆ ئەتوت مەچن تەجروبەی ئازادی مەکەن بێنە ناوە خیابان بۆ کۆڵبەر شعار بدەن ئینقیاد جەدیدمان دۆزیوە بێنە ناوە خیابان بۆ دوو جنسەکان قسە بکەن ئینقیادمان دۆزیوە لە کاتێکا ئێمە مانوت ئینسان ئەتوانێ بکارانە بکات ئێمە ئەمانوت دەوڵەتە ئێرانی هیچێک نییە ئێمە ئەمانوت هەر ئەو دەوڵەتە ئێرانیە وا لە مردمە ئێمە ئەم خەڵکەی دەرهاوردگە ئەم خەڵکە یەک زەمانێک وەزعیەتە ممکن بووگە و ئیمکانە و زهوری پیا کردگە و بەکارگە لە دەوڵەت ئەم کارە کریاگە کەواتە وەزعیەتە ممکنێ کە ئێمە بەڕەسی ئەکەین حي حاضر ئەوەی کە ئیستەواینتیا وەزعیەتە مەوجود وەزعیەتە ممکنە داهاتوو بوو کە متحقق بوو گەتەوە سوتاوان چۆن ئێمە ناتوانین وەزعیەتە ممکن دروستکەین چۆن تۆ ئەم کەپاسیتیە ئینسان بوونە لە ئێمە ئەسێنی تۆ و ئێوە دیتان کارە ئەحزاب ئەمە بوو بێژن ئینقیاد عەدیە ئێمە خواستمان هەست داوا ئەکەین لە ئەم تەقدیرە کە بەسەرمان و سەپیاگەمانە ڕۆڵەگە لە کێ بوون ئەمانە ڕۆڵەگەڵ ئەمساڵ ئەحمەدە خانی بوون و مەمە ئالان لە زیندانە لەخوا ئەتوێت و تەسلیمە چارەنووس ئەوێت و زین ناناسێ ئینسانە کوردی وانیە ئینسانە کوردی باو کە سەیدەوانەوە ئەچێ بەگشت تەقدیرە ئینسانە کوردی دایک و باوکەکان و کەسوکارەکانە ئێوەس وا بارهای بار لە سەختیەکانە زندگیە خوایشیان وەبەر بەردا تسليم تقدير نبون إنسان كردي أو سوا قبول ناكا إنسان ناتواني لإنقياد درچه در نتيجة لپند پیشینیانا ايجيت كرد بأجل أمريت تقدير محتوم تر واقعي تر دبيد لنا وأديانا ولا واقعيتا لمرق نويت بلا من إنسان كرد تقدير باطل وكاتو إنسان كرد بقج تقدير عشيد تقدير أديان إبراهيمي كرد بأجل أمريت تماما قسان مانا إيما كرد وبتمان أمانة دار دس حاكمية تا واستفادة بكن لقوريني هتا يكردنا أم وزعية انقيادة يعني هتا يكردنا دولة إيراني دولة إيراني استخريك لكلاب هاوس لشبكي شوار سيما لبرنامج شيوة محتوى أداة سر أما وبما يجي جنبش اعتراضية جوانان إيران إشي بالرسمية بناسريت خليك محتوى أداة سري خويا قبولة كان كإيران دچار بحران هويته إيراني بون تعريفي كينية وتلاشكلي مزخرف ككرديانة ونظرية هاي مختلفة كهاورديانة جواب ودالدي واقعية جامعة ناداتو چل جامعه كوتا مدت كوتكاتو زيانا تالا ليفة چلتي كي داريوش شاريغانا تالا إيران شارية كي جواد تبا ياك دق تبين نكرياغا چه اتفاق لم سرزمين كوت آخيز كردوار سربخو لآخيز نامر روايتي كي تري لواقعية ام سرزمين كرد وتيويك جواوناتو دليلي امسام سرزمين ايما تبديل كرياغا ببازار جهاني قراري شمرد مكان إيما لحستونيست بخرين بهما چيزي هيچو پوچ بكرين لمالكية الزميني وسروت دور بخرينو بون بلش خاري وإمكان فروشتن خوشيان لبازار كان نويت أقر لأوروبا
سرڤنتە ئوروپایی و ڕعیەتە ئوروپایی لە زەمین دەرکریا مانیفەکتۆر و فاکتریان بۆ کردو ئوسترالیا ئەمریکا ئەفریقایان بۆ کردو تا کۆچ کات و تبدیل بێت بە هێزە ناوە کارخانە و هێزە ناوە زەراعەتەکان و کشتزارەکان بەڵام لەسەر زەمینە ئێمە مردمەکەمان کە هیچ و پوچەکەن بازار موجود نییە کە هێزەکار ئەم هیچ و کە هێزەکارە ئەم بێ هەمە چیزە بسێنێت دەرنەتیجە مردمە ئێمەوێت و هیچ و پوچ هیچ بێ هەمە چیزە هیچ و پوچە ئەحساسەکە ئزافەس ئەحساسەکە لەم دنیا هەر نییە ئەحساسەکە هیچ کەس نییە بیسێنێت بۆیەوە گەلە دەرەچن هەر لە وڵاتانە دەوروبەرەوە تا بازاڕەکانە ئوروپا لە هەر بەشە خەدەماتیەکە کە بوێت لە ئۆرگانە بەدەن فرۆشتن تا فرۆشتنە هەر شتێکە قابلە نەختۆکردنەوە بێت ئەمە سەرنەوەشتە مەحتومە مردمە ئێمەس و نظامە کۆرپرێتی و بازاڕی وا ئەکا بە مردمە ئێمە وای پێ ئەکات تا لە فازە سێوەمە بە تەواوەتی بیان کات بە ئینسانگەلە دەستەمۆ بیان کا بە کەسانێک کە ئینقیاد قبوڵەکەن وەختی ئێژن لە ئوروپا سنەتە دموکراسی هەست لە ئوروپا سنەتە دموکراسی یعنی فەرمانبورداری یعنی لە جێگەی خۆمانەوە یعنی پادشا پادشاهە ڕعیەت ڕعیەتە کەس تەهدید تەختە پادشا ناکە سنەتە دموکراسی یعنی سنەتگەلە ئینجمات پەیداکردن لە حەوزەی سیاسیە کە هیچ چینێکی تر بەسەر چینێکی تران خۆی تحمیل ناکە یعنی تۆ وەختی پادشاد بد ئیتر ناکەویتە چەکونەم فەورەن مشەخەسەکە ئێشێ ئەوەڵین کوڕە لە دایک بوو بناوە خانەوادە قدرت بگرێ و هیچ کەسێک مجاسفەیە و قدرەتە ناکات کەواتە مردمە ئوروپا مردمە منقادێکن کە لە حەوزەی سیاسیە ئینجمادیان کردگە دەورانە مۆدەرنیتە ئەگەر بە قەوڵە ماکس هەرانچە سەختەست و ئۆستوارە دوود میشەوە بە هەوا میرەوەت ولا مانیفستا إشارة أكاد سرمایە داری بدون انقلاب يك لدواي يك لچرخەکان برهم ولا مناسبات کۆمەڵایەتیە ناتوانێ بەردەوام بێت چۆنە لە حەوزەی سیاسەتە وانە دەورانە پارینە سەنگیە تەکانیان خواردگە و گەرەکیان نییە هیچ اتفاقی بکەفێ ئەگەر مۆدەرنیتە بە انقلابات یەک لە دوای یەک سوورەت ئەگرێت چۆنە لە حەوزەی سیاسیە ناوێ هیچ انقلابی سوورەت بگرێت و چۆنە کە ئێمە ئێشێ مدلگەلە قەدیمی بێرین و هەر ئارایشتیان کەین و ئارایشتیان کەین ئەمە کارێک بوو کە ئینسانگەلە انقلابی وەکو ئێمە لە هۆنینەوەی مەتنودانە محتەوا و دانە ئیدە خەریک بۆ ئەی بردە بەرەوە و تەعیون یافتگی خۆی لە تەیە دەهەهای ڕابردووە بە عنوان ئینسان انقلابی دابووە مەیدان ئێمە ئەمانوت حاکمیەتە دەوڵەتە ئێرانی ناچارە بە گوزارە ناچارەوە چارەی نییە تا ئەم دەقیقە پێتان بێژم ئەگەر لە پشتە ئەو تەوجیهە وێسیاگن کە نەغدە ئینسانێک کە دڵی وا پێوە لە ئینقیاد دانیشێت خۆی دووچارە تەوەهم کردگە کە ئەحیانەن ئینقلابیە چون بەردەتەقێنێ لە ناوە خیابانە و لێو دوا ئەوێتۆ سەربازە دەوڵەتە ئێرانی لە هێشتنەوە و ماناکردنەوەی ئێران و تەمامە مەسئولیەتە خۆی تەحویلەدا و ئەچێت ئەم ئینسانە ئەگەر ئیستە قسە بەرامبەری بکەی و نەغدی بکەیت و ئەڕوات و ئیمکان پەزیر نییە کڵامەنێنە سەرە خۆتان ئەوەی وا تێریتیانە ناوە خیابان و بەسیجیان ئەکا خودە دەوڵەتە ئێرانیە ناچار ئەم کارە بکە عەلی خامنەئی قێزەونترین جنایات ئەکا تا ئەم مردمە لە ناوەم خیابانە بێڵێتەوە بۆ خیاڵی ڕاحەتە لە چی خیاڵی ڕاحەتە لەوەی کە مەغزە جێبەجێکردن نێ لە دەسە مردمە خیابانە وا لە دەسە ئەوانەی کە ئەو خەریکە هدایەتیانەکە وەختە ڕۆژە چانەزەنی تۆ ئەوێنی گروپگەلە مختلفە بۆ دروست ئەکا لە ئینسانگەلە جۆرا و جۆرێک کە تۆ ئەیان ناسی و ئەمانە گشتێ بەشێ لە حاکمیەت بووگەن تێنە دەرەوە تەحت ناوە گوزارە مسالەتمەتامیزە مردمە ئێران و نەماویندگیکردنە لە مردمە ئێران ریختە تازەیە دەوڵەتە ئێرانی دانێنەوە ما بەقیە مردمیش با بڕاتەوە بۆ ماڵە خوێی ئێوە بخەفن ئێمە خەوەرین خۆ ئێوە ڕەجولە سیاسی نیەن خۆ ئێوە متخەسس نیەن تۆ کاورایەکی لە ناوە خیابانە سنە دەسە برگە بلۆکە هەڵکەنگەسەوە تۆپەکە جێبەجێ کردگە خۆ تۆ ڕەجولە سیاسی نیە کشوەریستە ئیدارەکردنی گەرەکە مدیریەتی گەرەکە داڕشتنەوەی مؤسساتی گەرەکە تۆ خۆمکارە نییە ئافرین باری کەڵا ڕۆڵێک گیان بڕۆرەوە بۆ ماڵ تازە تۆ ئەو وەختە فەهمی نەبوونە ئیدەیە سیاسی لە داڕشتنەوەی جامعە لە ماناکردنەوەی ئازادیەکەت
لهێشتنەوەی تەمامیەتە دەسەڵات لە ناوە دەستا چ بۆشاییەکی گەورە بوو چ کڵاوە گەورەیەکیان لەسەرە نییە. ئاخێزە کوردەوارە سەربەخۆ زیقی بە گشتیان کردگە. ئەم محتەوا کە دروستی ئەکەن لە بەرامبەر مەتنە ئاخێزە ئەتوێتەوە ئاخێزە کوردەوارە سەربەخۆ و قیامە ئاخێزە کوردان محتەوای هەست و تەمامە وەقایع گوزەشتە لە ناوە ئەم مانیفێستە خۆی وە دەرەخە. ئێستا تەک ڕەوایەتێک مەوجود نییە کە مستەشرقین و منتسبینە بە ئیدەی ئێرانیەت لە بحرەنگەلە جۆرا و جۆرا خەریکن ڕەوایەت ئەکەن لەگرا ڕەوایەتە سەرزەمینە کوردان هەست و ئینحسارە ڕەوایەتە ئەوانی شکاندگە و درۆ و دەلەسەکانی باتڵەوە کردگنەوە. ئەگرا سەردەمە ساڵە 57 نییە. ڕەحبەریەتە ئاخێزە کوردان مەوجودە، مەغز سیاسی و ئیدەی سیاسی هەست، ڕەجولە سیاسی مەوجودە و نایەڵێ لە داڕشتنەوەی دەوڵەتە ئینقیادگەرە ئێرانیا بیوەنە بەرۆ تەحتەناوە حکوومەتە قانون. لەسەر مەفهومە ئازادی ئەیانگرێت ئەگەر نازانن با بزانن. ئازادی لە کوردەوارە لەلایەن ئێمە مەفهومیزە بووگە. ئێمە لە پشت مەفهومیزەکردنە ئازادی هیچ کەسێ نەوێسیاگین. نە ئینگلیسیەکەی، نە ئیتالیاییەکەی، نە فەڕانسەویەکەی، نە ئەڵمانیەکەی. بەڵکو ئەو ئازادیەی کە ئێمە مەفهومی زەمان کردگە تەعەیون پێیا ئەکات لە جسمە ئینسانە کوردیە. لەذا ئازادی نەمەکان، ئازادی نەوەزعیەتە ئیدەئال کە ئێشە تەلاشی بۆ بکەی، بەڵکو ئازادی متعەین ئەوێ لە ئینسانێکات کە یەک لە دوای یەک تەجروبەیە ئازادی ئەکات و ئەو ئینسانە ئینسانە کوردیە و مەفهومە کوردە. پس ئێمە مەفهومیزەکردنە ئازادیمان هەست، دەرنەتیجە دەستگاهە نەقدە خۆمانمان هەست و ئەمە لەم سەرزەمینە مەوجود نییە، فقط بەدەست ئێمە هەست و ئەوانەی ئێرانیەت نەتەبیینە خۆیان کردگە لە پشتە مشتی درۆ، لە پشتە مشتی وەقایع نەگاری بەناوە تاریخ، نە ئەزانن ئازادی چییە، نەتەوانن نەقدیان هەست، بۆیە مشتێ سەر لێ شێواوە درۆزنە کارمەندە ئەم وڵاتانن کە یا بە زوانە بۆردیۆ قسە ئەکەن، یا بە زوانە دلوز، یا بە زوانە فۆکۆ، یا بە زوانە فۆنهایک. وەلێ ئێمە بە زوانە خۆمان قساکەین، بە ئیدەیە خۆمان، بە تەلاشێکە لە تەبیینکردن ڕەنجەکانە خۆمان و دەورانە ئاگاهیە ئێمە بە ئینقیاد و اتفاق کەفت. لەذا ئەوانەی ئەمڕۆوانە خیابانەشێ بزانن و یارانە ئاخێزیە ئاخێزە کوردان تەعەیون بدەن بە تەکتەک ئەمانەی کەوانە خیابانە لە پشتە ئیدەیە خۆیان، لە پشتە تەمامیەتە قودرەتە خۆیان بوێسن و بزانن مشتێک کەفتار و مشتێک کەمتیارە داڵە کەرخوەر لە ڕۆژە مقڕەرا گەلێکیانە ئەمانە بەهەنێرن و ماڵ بێناویان کەن، بێدەم و چاویان کەن، بێدەسەڵاتیان کەن و دەریان خەن و دەریان کەن. ئاخێزە کوردەوارە سەربەخۆ تەک بە تەکە ئێوە متعەین ئەکات. تەمامیەتە قودرەتە ئێوە ئێشێ لە دەسە خۆتان مێت، ئەم جامعە بە ئێمە دائەنرێت و ئەم جامعە بە ئێمە متعەین ئەوێت لە کوردانە و لە ئاینە کوردانە. دەوڵەتە ئێرانی مەجبورە ئەم گوزارە بکات، 100% ئەیکات، ڕێگەی بدونە بازگەشتی گرتگەسەوە. وەختێ ترەندێ بۆ ئەکەن نە ئینڤەری نە ئانڤەری فڵانە شتم و بەیتە ڕەهبەری، ئەمە کارە خۆیانە، ڕێگە بێ بازگەشتە، ئاڵەتە تەناسولی داخڵە شعارەکان کریاگە وەکو شعارەکان هەوڵە ئینقلاب. لە ئەم شعارانە بەر عەلەیهە خۆیان استفادەکەن. مادام ئەم ئاغایانە شیکە خەسیاگە ئەدەبیاتە خانەقاییە ئیستا ئێژن ئەمە شعارە ئینقلابیە جوانانە دەهەی هەشتادە، شعارهای ئاڵەتە تەناسولی هەر کەسێ ئیدعای تەحلیلی کرد و لە دوورۆ گەلێکی بوو نەزەرە سیاسی بدات بە هەمان ئاڵەتە تەناسولیە ناوە خیابان حەملەیان پێ بکەن. ئەم محتەوایە بێ محتەوا تەعمیم بە نەقەی گشتیان نێڵن، لەحزێ نێڵن،
57 نییە ئەم ئینقلاب ڕەهبەری هەست و ئەم ڕەهبەرە مستەقیمەن تەکە حکامە دەرکەفتگە اشتبایان پێکات دارای ڕەوایەتە ئیدەی هەست استراتژی هەست و تاکتیکگە لە مختلف هەڵەبژێرێت ئاشکارایش پێیانە وتگە من شەڕە ئاشکاراکەم چون ئێمە ژنەراڵین چون ئێمە مەیدانە شەڕە ناسین چون ئێمە تۆ ئەدۆڕێنین و ئەدۆڕێنین قسەگە لە ئەحمەقانە بنێنە کنارۆ تاران ناتوانێ حیچێ بە ئێمە دیکتەکات تاران ناتوانێ حیچێ بە ئێمە دیکتەکات خەڵکە ئێمە متعەین بوێ لە جوان ڕوا لە پاوە لە شنۆ لە پیرانشار لە مەهاباد لە قوروە لە سنە لە شابات هیچ تارانێ ناتوانێ خۆی بسەپێنێ بە ملێمە بەڵکو ئێمەین کە ئەڕۆین ئەو خەڵکە بەندکریاگە لە ناوە تارانە ئازاد ئەکەین لەزا بازی ئەوە نیە تایسەیوە فکرتان کردگە واسە بازی ئەوەسە کە ئێمە ئەیوەینە بەرۆ من 2 مانگە پێش هەڵگەڕیامە وتم دەوڵەتە ئێرانی دوچارە مەرگە ئیدئۆلۆژیک بوو ئەقمارە دەوڵەتە ئێرانی دوچارە مەرگە جەماهیری بوون و حکوومەتە حەلیمە کوردستان دوچارە مەرگە سیاسی بوو بەڵام مردمە ئیغوا کریاگە وەهم پێدریاگ خۆ لەمە تێناگەی کێ تێگەی تێ هەڵدریاگەکانە ناوە مەسیف سەلاح الدین دوێکە چووگن کۆنفرانسیان گر کە تەحتە ناوە پرسە کورد بچن گوێ لێ بگرن بە ئاشکارا ئەزانی کە ئەمانە کڵاپسیان کردگە شکستیان خواردگە و تێ ئەقوچێنن و دەرەچن لەم ڕۆژانە بچن گوێ بگرن لە قسەکانە مەسرور گوێ بگرن لە کاورای جوولەکەی کاول هەرچی من ماچون ختمە کەلامن لەگرا ڕۆڵە لە بەرامبەرتان وێسیاگە ئیدەی انقلابی وێسیاگە جەهانە کوردی وێسیاگە تۆ فکرەکەی بە خەیچەکردن و نەمایشکردن ئەتوانی بیوەیتە بەرەو 57 نییە خەڵکە ئینقلابی متعەین ئەکرێت ئێمە ئەو بەردانەی لە خیابان ئەتەقێت گڕە ئینقلاب و دەنگە ئێمە بوو واوتمان ئینسان ئەتوانێ وەزعیەتە مەوجود بگۆڕێت و تۆ فاسد کارمەندەم حاکمیەتە ئەتود ئینسان تەبیعەتەن لە ئینقیاد ناتوانێ دەرچێت دەسەبێ دەسەڵاتمان تۆ مردم تەخەسان ولا خويا إنساني خسته أجر جواني امرو لخيابانا برد أتقينيت جدول حل أتكينيت لبرام برم نيرو قل سخت حاكميتي أويسيت تعين يافتقي إيمي انقلابية واو وزمن بيدا ومشروعية من بمشكك كيدا كتمامية آزادي هنا خوي بيت وقت تالي كي تشرف رولم سرزمينه إيما متعين بوينو يسيابين ولا برام بره انقيادة كان شرمان أكرد تا إنسان قال انقلابي متعين كين والدقيقة بدقيقة أويني كهدايتي أكين ودست إيمس كار إيمس ولم خلق قدرة خويان درتيرين تو كردان أوينيت وآين كردان أوينيت أم دي بيت كلب بردوام أبيت چون ئەمە سەروبەندێکە کە ئێشێ سازماندهی بکرێت و تعین بدرێت و ئەم خەڵکە فێرە ئیدارەی ئومورە خۆی بکرێت تا لە تاران و لە ناو مەجلسە موسسانە دەرگا بۆ دانەخەن و بێژن تەواو دامان بەملتا غەڵەت ئەکەی نەئەتوانی بیدەی بە ملیانە 57 ئێمە قاسملوو نیین کاورای بەرساختە وا جوانێکی 21 ساڵە بەناوە سادق زیبا کەلام بینێتە سەر ئەنگوس و بازی پێ بکات ئێمە دنیا ئەخەینە سەر ئەمانگوسە ئەم جەهانە ڕەجولە سیاسی تیانە مشتی ڕەجالەی کوتولەی واتیە گشتیان ئەخەینە سەر ئەم قامکە ئێمە لە ناوە دڵ ڕەنجەکانە خۆمان هاتکین ئاگاهیە کە پەیامان کردگە لە شەرایط عەینی و مەدی زندگیمانە و هیچ کەسە ئاگاهیە نییە تەنیا فۆرموڵە نابودکردنە جەهانە تەوەهومە ماتریکسی نظامە سوڵتەها بەدەستە ئێمەوە لە سەرزەمینە کوردانە ئێمە نابودیانەکەین پس چه ئەوانەی ئەمڕۆوانە هەولێر و کەرکووکە چه ئەوانەی ئەمڕۆوانە ورمێ وانە کرماشان و سنا
با بزانن ام سرزمین دست ایمس و هدایت ام قیام اکریتو ایدت ها بدسو رجل سیاسی تز رهبریت سیاسی تز و شر دنیا بو اکا نمشت تریاکی نامتعلق بیتبار نامتعلق بام سرزمینه مشت بنجولکی ارمنی آسوری گرجی ترک نامتعلق سلطه پذیره به همه چیز ام دفع او دفعنیه اما انا خوانيان واقع خواوا يعني انسان كردي تقدير خوا قبولناك وبقيش يا شيت قد تقدير من قبولنا كردقه يعني قد انقياد من قبولنا كردقه حتى اقر تراجدي من خلقان بيت كرد تمامية آزادي والسرورية كرد تعين يافتقية إنسانية آزادية ولا حيشكو دنيا متفاقا أكفتقه فقد لم سرزمين أكفتقه آزادي نوزعيتي كي إيدال آزادي نفرصة قليكي تجربة لذت آزادي نمكانك لجامعة بلكو آزادي تعين بيا أكال إنسانا وخوي أو إنسانة هلسو كوت أو إنسانة دارشتنا أو إنسانة تعين بيدا كردنا آزادية على قراسة كآزادي أم مفهوم أبستراكت كرياغا أم مفهوم بمحتوى كرياغا لسرزمين كردانا تعيني بيا كرد لدوران أخيرة والنقد خويدر هاورد ونظام السلطنة بودكا جهنگير منم آغلم رها كرد لزنجير منم تعين يافتقي آزادية لبيكر إنسان كردية بو أولين بار لتاريخه